دەستنووس هەموو تێکستێکە بەدەست بنووسرێتەوە و ماوەیەکی زەمەنی دیاری کراو بمێنێتەوە، دواتر خوێندنەوەی بۆ بکرێ، یان با بڵێن ئەوەی لێ بکەوێتەوە خوێندنەوەی لێ بکرێ، بەمە دەڵێن دەستنووس. یەکەم ئیشارەت کە هاتە بە ابن وەحشی النەبەتی، ئەمە مەسیحی بووە لە نەبەت مەسیحیەکانی باکووری سووریا، ئەوە دەڵێ من دەستنووسم دیتوون چەند بەرگێک بە زمانی کوردی بووە، بە خەتێک بووە، حرفی خەتەکانیشی هێناوە لە کتابی خۆیدا. دەڵێ ئەمە لە کاتی ساسانیدا هەبوونە ئەم کتابە، دەربارەی زیراعەتە، دەربارەی هەموو ئیش و کارێکە بە کوردی بووە. بەداخەوە زۆری کتێبەکانی فەوتاون لە کتێبیشیا کە ماوە باسی ئەواکە کە بۆ خۆی سی کتێبی بینیوە کەوانە بە زمانی کوردی نووسراوە لە زانستە جۆرە جۆرەکانی ئەو زەمانە. باسی دوو کتێبیانەکە کە ئەو بۆ خۆی دوو کتێبی ترەکە کە بۆ خۆی تەرجەمەی کردووە. بەداخێکی گرانەوە ئێمە وەکو کورد لە کوردستاندا بەهۆی هەلومەرجی سیاسی نالەباری کورد بە تایبەتی لە سەدەی ڕابردوو، بەهۆی کەمی هوشیاریمان لەو بوارە، بەشێکی زۆری ئەو دەستنووسانەی کە لە وڵاتی ئێمەدا هەبوون هەم فەوتان و بەشێکی زۆری ئاودیو کران بۆ کتێبخانەکانی بەغدا و ئەنقەرە و تاران و شوێنەکانی تری. ئەگەر سامانی دەستخەتی مامۆسایانی کورد بمایێتەوە، ئێستا بەقەت باساییەکی لە چیاکانی کوردستان ئێمە دەستخەتمان هەبوو. ئەگەر بە وردی سرنجێکی دەستنووسەکانی خۆمان بدەین، بۆمان دەرەکەوێت کە دەستنووسەکان لە ڕووی پێکهاتە و لە ڕووی ڕەنگەکانەوە دایکی هەموویان سروشت بووە. بۆ نمونە وەکو لاپەڕەکان هەندێ جار لە تۆکڵی دارەکان، هەندێ جار لە گەڵاپانەکان، بە تایبەت لە وڵاتی میسرا گەڵایەکی تایبەت هەبوو بەکاریان هێناوە، لە وڵاتی خۆشمانە ئیسفادە لە گەڵای هەندێ دار کراوە. و لە ڕووی ڕەنگەکانەوە ئەمیش بە هەمان شێوە سەرچاوەکەی ئەگەرێتەوە بۆ سروشت. سەرتا باسی ڕەنگی ڕەشەکەین لە پێکاتی دەستنووسەکانە کە بە ڕەنگی سەرەکیی هەژمارەکرێت. لە کوردستانی خۆمانە پێش 5000 ساڵ لەمەوپێش تا وێرانبوونی گوندەکان و مزگەوتەکانیش، بەم شێوازە کەڵک لە ڕەشایی دووکەڵ وەرگیراوە بۆ دروستکردنی مەرەکەب و حیبری ڕەش. ئەبەم شێوازە چرایەکیان داگرسانوە و ئاگرەکەیان زیاد کردووە تا وردە و لە دووکەڵێکی ڕەش بەس بۆتەوە. ئەبەم شێوازە ڕەشاییەکە یان ئەتوانین بە شێوازێکی تر ئاوا قابلەمەیەکی فافۆن یا سینیەک لەسەری ڕائەگرین بۆ چەند خولەکێک تا وردە وردە ڕەشاییەکە کۆ ئەبێتەوە. کە کۆ بوویەوە بەم شێوازە دواتریەین لەگەڵ تۆکڵی گوێس و گوڵاڵە سوورە و هەندێک تۆزە ئاویشی تێکەڵەکەین لە دەستکەوانێکە کۆیانەکەینەوە، و هەندێک جار ئەتوانین کە وردەی خەڵوزیش بەکاربێنین بۆی بەم شێوازە لە دەستکەوانێکە ئەکوتینەوە کە کوتامانەوە مادەیەکی لینجیمان بۆ دووسە بێ. هەندێک جار بۆ نەفەوتانی ئەو وینە دارەبەنیان تێکردووە ئەوەی کە کۆ ئەبێتەوە لە دارەبەن یا لە داری سنەوبەر کۆ ئەبێتەوە بەم شێوازە، و دواتر هاتوون لە ناو شوشەیەکا بێ لە ناو شتێکە کۆیان کردوەوە هەڵیان گرتووە. ئەو شە پێویستی بۆ زۆر بشڵەکەیان لێدا تاوکونێت تەواو گرێیتیان نامێنێ چیان کردووە. هێناوێنە کاروان ڕێکوتۆ مەسەلا بڵین لە مەهابادەوە ڕۆشتووە بۆ سنە یان بۆ شوێنێکی وەها، ئەو شوشەیان بەستووە بە گوێرێژێکەوە لەسەر کۆپانی گوێرێژەکە لەسەر شوێنێکی شۆڕیان کردوێتەوە شوشەکە بۆ ئەو گوێرێژە تاوکونێ ئەچێتە سنە و دێتەوە هەر ئاوا بشڵەکە. پاش ئیسلام لە قەرنی دووی هجریدا کە دەبێتە قەرنی هەشتی میلادی هەبووە، نووسین هەبووە لە کوردستان. ئەگەر ئێمە تەماشای مێژووی ئیسلام بکەین بە درژایی و ساڵانە بینین، ئێمە
بە سەدان و بە هەزاران زانای گەورە گەورەمان هەیە کە لە بواری جیاجیایی علومی عقلی و نەقلیە بەڕاستی کاری گەورە گەورەیان کردووە، داهێنانی گەورەیان هەیە. بەداخەوە ئێستا ئێمە لەناو خوێنەوار و ڕۆشنبیری ئەم زەمانی ئێمەیە بۆ چوونێک یەکەوە بە بەشێک لە ڕۆشنبیری ئێمە یاخود بە بەشێک لە کەلەپوری ئێمە نازانێ بە حکمی ئەوەی کەەوە بە زمانی کوردی ناناسراوە. لە کاتێک ئێمە بمانەوێ نەمانەوێ ئەوانە بەشێکن لە کەلەپوری ڕابردووی ئێمە، ئەوانە خەڵکانی ئیش کورد وەزانای کوردبوون ئیشیانتیا کردووە. وتمە بۆ حەنیفە دینەوەری بوو نمونە هێنم عالمێکی مەوسوعی کورد بوو لە چەندین علمدا زانستدا علمی هەبووە، یعنی کەم عالمی وا هەبووە. ئەوە و ئەبوو زەیدی بەلخیە وە بزانم یەکێکی دیکەشە حیساب کراون دوو یا سێ عالمی گەورەی ئیسلام کە هەر یەک وەکو ئەنسکلۆپیدیەک بوونە. ئیبراهیم گۆرانی کە هەر خەڵکی وڵاتی شارە زۆر بووە کۆن پێش دامەزانی سلێمانی سەد کتێب زیاتری داناوە. ئیبن ئادەمی باڵەشی خاوەنی سەد بەرهەم زیاترە لەو زانستەکانی زەمانی خۆیە. شێخ مارفین وەدێ لە پەنجا دانراوی زانستی زیاتری هەیە. هەندێک جار دیزین و تەشکیلەی مەختوتە و دەستنووس شێوازێکی جوانتری بەخۆیەوە بینیوە، بۆیە هاتوون زەخاریفیان بۆ چواردەوری حاشەکان بەکارهێناوە. لەم زەخاریفانەیە بەتایبەت بۆ نووسینەوەی قورئانی پیرۆز هەندێک ئەلوانی تریان بەکارهێناوە، لەو ڕەنگانە بۆ منە ڕەنگی سوور، ئەمە بۆ ناسینەوەی ڕاجع و مەرجعی زەمیرەکانی دەستنووسەکان بەتایبەت لە عیلمی نەحو و سەرف و بەلاغە و مەنتیق و ئەمانەیە. هەندێک جار ڕاجع و مەرجعی زەمیر قورس بووە، یان مەتنەکە ڕوونکردنەوەی پێویستی بە نووسین هەبووە لە حاشەیە، ڕەنگی سووریان بەکارهێناوە. بۆ ڕەنگی سووریش هاتوون ئیسفادەیەکی زۆریان لە گوڵاڵە سووری دەشت و دەر کردووە. بۆ ڕەنگی زەرد بە شێوەیەکی عام ڕەنگی زەرد بەکارهێنراوە بۆ وەرەقە زەردکردن، چونکە لە ڕووی زانستیەوە ئیسپاد بووە کە ئەو لاپەڕەیەی کە زەرد بێت تەئسیری کەمترە بێت لە سەر چاو عەزیەت نادا. گەورەترین کتێبخانە لە کوردستاندا تا ئیمڕۆ بوو من مەعلومە. ئەوە کتێبخانەی شاری دیارەکر بووە، کتێبخانەی ئامد لە قەرنی دوازدەی میلادیدا کتێبخانەیەک ملیۆن و چوارسەد هەزار کتێبی تێدا بووە، هەموو دەستنووس بووە. مێژووی میرنشینانی کوردستان، میرەکانی کوردستان کە لە کوردستانە کاریان کردووە کە لەگەڵ ئەوە میری وڵات بوون، میری ئاینیش بوون، میری ڕۆشنبیری بوون. کتێبخانەی عەبدوڵخان ئەوە ئەولیا چەلەبی بە دریژی بەحسی کردووە، چونکە ئەولیا چەلەبی چواردە ڕۆژ میوانی ئەو بووە، دیوە لە غێر ئەو جارەژی خۆی عالم بووە، دەڵێ 76 مؤلفاتی خۆی هەیە، تەنیا مؤلفاتی خۆی. ئەوەژی هەموو بزر بوون. ئیتر ئەوە کە تاڵان کرا دەڵێ زۆر مەخطوتاتی زۆر نادر تێدا بوو کە وێنە تێدا بوون، یعنی هاتبوونە وێنەکردن وەکو یێ منافیع الحیوان. وەکو نمونەیەکێک لەوانەی کەوا من ناوم ناوە چاپخانەی بابان، مامۆسایەک بوو بە ناوی شێخ محەممەدی شێخ یوسف، دیارە کاتی خۆی لە ئیمارەتی عەبدوڵانەوە هاتووە مەردۆخیە لە هەورامانی تەختەوە هاتووەتە ئەم دیو لە ناو دەسەڵاتی میرانی بابان ئادانیشتووە ئەوان حەوانوێنێتەوە. ئەمما مۆسایە توانای وەها بووە کە میرێکی بابان داوای لێ کردووە کتێبێکی بۆ بنووسێتەوە، کتێبێکی وەکو سەحیحی بوخاری 4 جەڵد بووە
لما وایشی کمان نویسیتی و آمیره ام کتابی پیشکش کردم مثلا بکو نمونه باید بشه عبدالله خرپانی یعنی به ما مسای کویا یعنی به ما مسای خورمال یعنی به ما مسای آنها کتاب خانه کنی ما مسای یعنی کردوسانیش که دولمان کراون باشه و دولمان کراون میرانی بابان باید نویسیونه تو دوایان خلق کردو باید بنویسنوا خلق یعنی نبود لیمن کتابی یعنی نویسیو تو هنر تو با کردوسان مثلا مکتب میرانی حسن کیف دا که ایوبی بوده خویان عالم بوده هندکیان عالمی زور باش بوده کتابی کو کردونه چند هزار کتاب کلیلایان کو بوده یا مکتب بابان که 6000 کتاب کو بوده چه اصلا 20 سال پیش استقلال شوالان مدرسه گوری تیابوه ماموسای تیابوه فقی تیابوه کتابی بود نوسراوته هم کتاب خانه اوقاف که استا بینران ای بینین و یما ای بینین پشماوی کتاب خانه میرنشینی بابانه کانه لقلات شوالان لسال 1884 که ابراهیم پاشای بابان بریاری دا کتاب خانه دولمندو و نرخکی بجوزه تو بوشار سلیمانی پایتختکی بریاری دا کتاب خانه کش بجوزه تو بوشار سلیمانی او کاتل قلات شوالان امینداری ام کتاب خانه شیخ معروفی نودهی بوا پیوشی زانا و بنابانگ بوا کتاب خانه کش جگه بوا دزدیشان کراو جگه مزگوتی گوره استا وکو الانو باسی اکن نزی که 6000 دستخط ماواته ولو کتاب خانه کل قلات شوالانو هاتو تسلیمانی لبر اوی پامتایی کردستان ببر دوام شرق بوا شوینی ململانی و داجیر کردنی عرضی ام بو او اما انا همویان لم ناوچه ادا هر که هرشیان بردو تسر ناوچه کتر ایتر بشیوه چی مبزدار بید یان بی مبزد بو تمایی اوی ام دست نوسانه لناو بچن لهمان خرابتر لکاتی ایتوانم بلیم خرابتر لکاتی دولت عثمانی و ایران شر زور دوام کرد او شرکان ایران تا موصل توانی و بچه نادرشا موصلیش دا گیر نکر جیش عثمانی جی تا همدان شوا او همو شر و شوران لنیوان موصل و همدان دا بوا یعنی لکردستان دا بوا حکومت ترکیه جی وقتی مصطفی کمال او مصطفی کمالی که گوتوه اگر بتوی ملتی سرگردان بکی میجو کلتوری لناو ببا او همو نوسین عربی منع کرد گوت ابی نوسینکه بلاتین به ایتر قرآن به هرچی هبایا جی لشکری مفرزکانی لدهاتی کردستان بلاو ده بو سلطاندنی کتب ایتر او مل هند ملا اگر شتی خویان شارده بد هند کوتی بردست یا زورشی کوتی بردست یا سلطاندن حتی هاتن گوندی زوینگا شکاکا عالمی که گور زانایانی بوتان گور مدرسانی بوتان ملا محمد زوین شکاکی هبو هاتن کتبکانی کو کردن بای بسوتینن ما مستا پیان گود اول جا من بکوشن او جا کتبکانن بسوتینن زابطه که گود بو چی
گوت شنکه اگر ایوا من بکوژن من دوای ناتوانم کتاب کوبی کم تواب بلام اگر ایوا کتابی من بسوتینن و من بمینن ازی کتابی دیگه بنوسم وکو الله نباسی اکن زیکی 6000 دستخط موات و لکتب خانی کلا قلاش ولن و هاتو تسلیمانی بلام دواتر نازنی لو 6000 چنی جیل سردمی انگلیزا ایتر آیا بپیلانی خوفروشی کرد بو بپیلانی انگلیز خوی بو بپیلانی هرکسی بو کتاب کانی نیانا ولا حوشی مزگوتی گورا کوین کردو تو اگلیان پیوانا و سوتانیو هنا کسان هن تا امدو ایانی جمابون کبچای کوین او کارساتان دیو اوش ماموستا شیخ محمدی غالبا منی گود دیو بگود بچاوی خوم دید وقت پا شر دربندی بازیان 1919 که انگلیز گهشت سلیمانی پاش اسیر کردن شیخ اول حوشی مکتبه مزیوتی گوره ده هاتا سلطان دن دلی چاوم لیبو او دو کلا برز بو بسر شاره و ماوران آل نزیکی شقلاوه یا لیو دیار نیا لای باکوره و اما مدرسه گوره بنمال حیدری تیدا بوه بنماله که گوره کردستان بوه یا علم بوه ایتر آثار و شوینی مدرسه رسم دکر با ویدیو پلاو گوتن اما بیری کتابانه وره رسم اوشی بگیره گوتن بیری کتابان چیه؟ اها گوت ام بیره بیری آوه لده یکه دا بلام هاتونه نزیکی آوکه یعنی نوقد بیرکه یان خوارتر داره را کردوه لوقت دشمن دهات کتبه با قیمتکان دبردن دخست نسل او داره رایا لنو بیرکه دا ایتر هرچی هات باید دشمن هات باید انگلیس هات ماورانی جی سلطان سامانی ایمه هل کنو هتاو کنی امرو هل پرزو بلاو بنو آبوا بشیوه ایچی وها که اگر تو بیتو بگر ایب کتب خانکانی جیانا اوانی که بنایوی روش حالات ناسی و بنایوی مستشقین و هاتون تا امولاتی ایمه ایچی کن لوانی که بشی ایچی زور لسامانی ایمه ان بردو ایتا هل کنو که هاتون ایسا برو کتب خانکانی بردین تا مشابکا بسادان دستخطی نایبیم ما مسایانی کردی تیاره برو کتب خانکانی تیری مثلت نمونه که من باسم کردو استرالیا که اوپری دنیا کتاب خانی دبلن لوی یانزد دستخط امام موسی شعرانی که یک ملای کرد که یک کلام ملای گوره کانی کرد یانزد دستخط امام موسی که کرد لما کتاب خانی دبلن لو استرالیا هیا هنده جار کمالک کس بس عایدی چنینوی گل بون. هنده کس پیانوتون ورراق. ورراق اوانه بون که عاید تایبت بون با دروس کردنی ورقا. ورقا لچین و جاپون و هاتو تا کردستان خومن. لهندستان و هاتو. هنده جار لسر شوازی هویر هاتو. و پان کراواتو لسین یکی مسا. دواتر موره کی مجسم. موره کی دیار بید لیدراو. هنده کس عایدی جزوبان بون. جزوبان او کسانن که کتابه که لپشت و جزوبان اکن بای ورقه که نکو نخواره و ام جزوبانه دو شواز بکار هنده و هنده که دوری نوا بوا هنده که صبغی داره بند اما لناو پیوتری متن اما بلانی که ما چوار در تا پینج داری که های بو پینج دار خود اکره زیادر بی چونکه متن دائما قصه ورده پیویسی به تعلیق و حواشی زوره بای هاتون پنج تا چوار پنج تا پنج دیران تیان لران سیوا باقی توضیحاتی امتنا لم حاشانه ادراو ولی اصنا ام حاشانه هن دیجار ام دو شوانه هن اشتو تو اما هن بو نو نشا بو منو بابی یکم طواو ابه که بابی بو منو اگر لا زانستی فقه ابه بابی طهاره طواو بو اچه تسا کتابی سخلا یا لعلم نحوه علمي باب موضوعي مثلا حروف جر طواوة أشد سل موضوعي إضافة بوش هذا أم بوش هاي اللي ريا هند جار ألم سوشا يأكدو أنا بو أو بو كي يكلمة كوتاي أمتنا ألي ريا بينوسي بايخي دسخت لبواري حاشي كان ينو فلا بزا كان ينو يعني كوتايشتا كان ينو بوردي نزان رو أو بايخة
بایخی که آونده گوره ایلا هموش تکان گوره تره بون منکتی بکیوه تمنی دو سس یا سس ساله ام دست خطه لبن مالیه که بوا ما موسا روداوی که روداوی هاتو لپلاوزی شونی که او روداوی نسیوا یعنی داستانی زور زور سی زور خوش هر یعنی اویان عجیب و ملایزی وکو ایسه نبون احتمامی ها زور بمجوده او امرو سعاد آونده لفلان حجره لپال دیوارکه یا دانشتوین دومان حاضره فلان خواردنه حاجی فلان کس هاتوه فلان کس حکمکه امرو او بزمر رویا اله والله امرو هاتن هرشن کده سر ام دیه او انده کس کجره لبینی فلان میرو فلان میرانه فلان آغا شرکو او آغا اویل او انده لو کشت او آغا او انده لدیقی او کشت وهاین تالان کد وهاین کد اویان کد لپنا اوان سویتی امسال او انده بهار روشتو و بفرکی سختی و بارشتی و من ندیو يعني مجنوس يك ومجنوس سلطان نبوة يعني كيف نبوة باري بدريته قران كايلة مجوابك من موكونا منا كجراني سليمان باشاي بابان لشونا كان على صالي أولندا كجراوة فقير لفلاوزي كتابة كان نسيوتي أمرو فلان فقير سليمان باشاي برينار كرت سيروش دواي أو كوشي دواي كرت وكو خلياكي خوي داستانكي نسيوة أمرو فلان كس هاو بو مالمان فلان کسی لگل آب و کفلان پوستی هب ولی سلیمانی. فلان پاشا امرو مرد. فلان میر امرو کرابه میر. فلان میر امرو لبره. اما نه همو لپناید از خطا کنن نسرا و من جاری کتر نوس باسی آم کلون نسیم ایم میجون نوس منی ولی من رودا و نوس من هیا. رودا و نوس کان من او کسانن کفقیه کان لپناید از خطا کی خویا دیان رودا و نوسی و ام رودا و نکو کلون خوی میجوی کان. باور که دنیای مخلوطه. یعنی دنیای که زور سیره، یعنی زور جاری وای اگر لذت ببر نمی‌نیم. اگر تو سر آو دوخی دیواره گلکان سقف تخت در راکان، اتی یعنی تقریباً اگر تو دوخی جاره، زور سیر. یعنی واسط که لشونه که کاملا پیاهی باشی قدیم لگلایا. یکم زمان عربیه، دوم زمان فارسیه، سیهم زمان عثمانیه او کردی خومانیجی لشازده میلادی دست بگردوه زوری نی ام دست نوسانه با وقت دیان بینیم با دو دیالکتا یعن سه دیالکتا دو تو این پای دیالکتی گورانی دیالکتی کرمانزی سرو و هر وا دیالکتی ناوچکانی کلهور و لور بله او بشه که دمینه تو با دیالکتی اوی که همه پیدالن دیالکتی ناوین یعن دیالکتی باشور یعن هم دیزار پیدالن سورانی بله همه 300-400 سالمانه او کل خانی او کل جزیری او کل ما مسایانی کرده ولی باب طاهری هم دانی ولی من امانه من هیچ کسی بیان با کردی نسرا و تو ولی کردوسانه دیوانی شاعران من هیچ کلا کردوسانه نسرا و تو بخشانی کردی میجویی کی کنی نیا همی با 100 سال 150 سال که گریت او که اوی دسمان کوتوه همانه هندک دلن کردستان باکور اول جاشت با کردی هاتی نوسین که ملای جزیری بوا شعر خوی نوسی و دوی احمد خانی قاموسی کردی عربی دانی و که نو بهاره مموزینش با کردی بوا دوی اوا کردی هر هبوا هر هبوا هر هبوا اول قرن 16 هم داده ایتوانیم بلین دست بده که یا نیوه دومی قرن 16 هم زورینه دستنوس کردی کن لبواری ادب و ادبیات و بتایبتیش شعر پیش 180 سال با پیرکم مورد دامنشه با کردی عربی اکنونشه ترجمه کرده با کردی او زاوی بخینی و زهنی زمانی کردی او کهتا لگر ایستا چه زیاوازی هیا چه تطور کردی چه شای چوتا ناوی چه شای دیدر چوا فونو تککان چون گورای او همه اگه دراسه بکری زور گرنگه ما خوشتا وقت اسلام هات اول اسلام 300 دیرو کلیسه لکردستان ها بوا بشه که زور ایتوانم بلیم لخلق کردستان بونت مسیحی لپیش اسلام جا دیرو کنیسکان طبیعتیان حزیان لتاریخ نوسین کردوا
لبر اوا قسمه کی باش لتاریخی کردستان دیسا اوانه نوسیوا دیرو کنیسه نوسیوا لنو کتبکان یانده های استفاده زوری لی اکین در باره کردستان که ایما بحث دستنوسی کردستان دیگه دبه امانه لبیر من نچه یه سوریانی و یه که بعبی هات یانوسین لکنیشتکان جولککان دا هر کسی که عشق و شیدای دزنوسو نوسینی کن و نوسینی نوش بلای قرمش لانه که اگر روشت کمال داستان و یادواری پرشنگداری همه چشنی همه جوری همه لعنی قرمشی نه حتا برشاو من پیموه بخویاب شده توا چکه زوری های بسر معنو ام قرمشه ام ملت قرزاری و قرمشه فرهنگی کن سرمایه معرفی کن به های اموا حتو تسر پرو اما امایس دراس و لکل نویل سرکی که باسی دزنوسا که بونی قامیش پکاته یکی سرکیه دزنوس ببه قامیش نتواو قامیش او بوار گرنگه که اگر سر برده که دیوان شاعره کن من که شاعر نبو ببالای قامیش حالی نداوه لعنه کتری دیاری دزنوس که اکره بلین کالاکی دزنوس بوا بواری خودخوشی و خوشنوسی بوا که لمنطقی روشحلاتی خومانه به تایبت کردستان خودخوشی پیشه یکی سرکی بوا که دزنوسکان اسفاده ان لکردون و کلکان لبرگردون هنری خوشنوسی که باس اکره لکردستان ایچه کلوانی که لکردستان زور پیاوی خوشنوسی گوره من بوا من مسایه که کل باسی کوتی که میجوی خوشنوسانی کردستان به ایرانیش دیل که بچه تا پال میجوی خوشنوسانه و ایران دو هم خوشنوسی ایران کرد با دستنوز بشیوه که گشتی پیشتر منقط نبوه یعنی نقطه دار نبوه نوسین قرآن که بگره اینو بسر تاکانی هیچ نوسینه نقطه خالی نبوه دواتر خال دواتر ضم و فتح و کسره که پیوتره تشکیل دواتر الوان بکار هندراوه یک لأساسیاتی علماء فیر خدمون بقمیش است مثلا او کتیبه لريه جمع الزوامع كيكلا كتب كاني هرم جرينجي شوف شريعتي اسلاميه بيش نزيكي لسات صال بابير من الاخير نسيتي او خطا كتان بشاندم يعني خط خوشي شام بشان علم زانستو قوري دبايا هبيت لما سري خطا كان بشويكي عام بو باشا كان خطي ديواني كوفي بكارين راوا بلان بشه وازه گشته که لکردستانی خومانه بود از نوسکان خطی نسخ و رقعه بکار هندراوه و هند جار بو جوانی شعر خطی شکست و نستعلیق بکار هندراوه لحواش شکانه یعنی اگر سرنج یکی خط خوشی بدهین برمونه لیرانه لکه سیری فرهنگی ایرانی بکید دو خطی تایبت بخویان هی که شکست و نستعلیق اردو یکان که رمزه کی تایبتی خویان هی که استفادهان لخط کردوه او عرب که ای بینی او همو خطی هی هلا نسخو سلسو اوانه که تركيش حتى اتوانين بلين ابداعي تياكر اسا حاليا اتواني بلين خطي نسخي تركي جاي لخطي نسخي بغدادي بلام امي اللتي خومان تأسا خمسادين قبوانادين كشتيكي تايبات بخومان هبيت اتواني بلين حامد الامدي اللي سردامي خويا ابداعي كي قبريكر بلام لدواي او كومالي خوش نسان مان هيا مجرد كردنوي كومالي بيشانقاو نشانداني كومالي شتي جوانا انكاري ناكري بلام شتي تايبات بخومان تأم ددوساني كهمو سيريا كين مرکی که کردی پیو دیار نیه هر هموی دوباره کردنوی او کلتورانی ترکه اتوانی بای اسفاده من لیه کردوه بلا مرکی که تایبت بخومن من پینه داو
ئێرە گوندی گومەتەی قەرەداغە، ئەو گوندەی کە لەگەڵ 4000 گوندی ترا لە باشووری کوردستان ساڵی 1988 ئەنفال کرا. 4000 گوند واتە 4000 مزگەوت، 4000 حجرە. ئەگەر لە هەر حجرە و مزگەوتێکە دەستنووسێک تا دە دەستنووس فەوتا بێت، ئەبێت چەند دەستنووسی پڕ بەهای لە جۆری ئەم دەستنووسانە کە زۆربەیان مێژوویان لە 200 ساڵ تێپەڕەکات لەگەڵ تاکی کوردیان فال کرابن. هەر مزگەوتێک 4 کتێبی کتێبوو بێت، باسی 4000 دێ بکە و چەند هەزار کتێب سوتاوە. هەر بین نابینی منع تەجەولی لە سلێمانیا دروست بوو. دژمن چوبێتە هەر ماڵێکەوە کە تەمەشای کردبێ کتێبێکی کوردی تایە، دەستخەتێکی کوردی تایە، خاوەنەکەی بە تاوانباردان راوە، گیراوە و براوە فەوتێن راوە لە ترسی ئەوە دەیان ماڵ لەم سلێمانیا کتێبخانەی گەورەیان هەبووە، کتێبخانەکەیان بدووە لەسەربان لە تەنوورا سوتانیوانە کردوانە بەژێرخۆڵەوە فەوتانیوانە. ئەمەیەکی تر لە کارەساتەکانی ئێمە کە لەم وڵاتە ڕووی یاوە. بەڕاستی سەدام زۆر زیرەکانە بیری کردەوە لەوەی کەوە کورد لە مێژووی پێشوونەی خۆی دوور بخاتەوە، پێشینەی مێژووی کورد و حەزارەتی کورد دەستخەتە. ئەویش چەندێک دەستخەت فەوتێنراوە، سووتێنراوە، زانی بەوە تەواو نابێت. هەت بڕیارێکی دەرکرد کە دەستخەت نابێت لە ماڵی کەسا ببێ، هەر کەسێک دەستخەت لە ماڵی دوای مانیەک بگیرێ سزا ئەدرێت. لەو کاتا کە ئەم بڕیارە دەچوو لە سلێمانیا دەستخەتخانە هەبوو، لیژنە هەبوو دەستخەتیان ئەکڕی. ئەیتوانی دەسەڵات و سەلاحیت بار بەو لیژنەی کە لە سلێمانیا هەیە دەستخەتەکان بکڕن و لە سلێمانیا بیان پارێزێت، بەڵام ئەوەی نەکرد. هەمووی بەرەو بەغدا کردەوە. لە ئەم خەڵکەی کوردستان بە خاوەن کتێبخانەوە، بەزۆری خاوەن کتێبخانەکان بنەماڵەی مامۆسایان بوون، مامۆساکان کەمیان مابوون، بەڵام کوڕی مامۆسا مابوو کتێبخانەیەکی گەوریان بوو لە ماڵەوە. تەماعی نایە بەریان پارەیەکی لە چاو ئەو ڕۆژە زۆر بوو، بەڵام پارەکە قیمەتی هیچی نەبوو. دەستخەتێک فرۆشراوە لەوێ بە دینارێک، ئەو دەستخەتە بە ملیۆنی دینار نادرێت. ئەم تەماعی خستە بەردەمی خەڵک لێرە. خەڵک چیان بوو بردێن بۆ بەغدە؟ بە هەزاران دەستنووسیان مسادرە کرد، یعنی بابلێن ئەنفالیان کرد کە باوکم زانی ئێتیچارە نەبە هەموو بشارینەوە نەدەکرە، یعنی هەستا قسمێکی بردە شوێنە شتکە کە هاتن گوتیوە من ئەوانم هەیە دەبی ژمارەیەک ببن. ئێستا بە دەیان دەستنووسی بنەماڵەی ئێمە لە دار مەختۆتات عێراقیە لە بەغدا. لەگەڵ ئەمە بازرگانی کرد دروست بوو، بازرگانی بە دەستخەتەوە ئەکرا، ئەگەران بە کوردستانە، ئەگەران بە کوردستانی باشوورا، باکوورا، ئەم دی و ئەو دی و لە هەموو لایەکەوە دەستخەتیان ئەبرد بۆ بەغا. من وەکو نمونە ئاگام لێیە، دەستخەتخانەیەک هەیە لە بانا بووە، دەستخانەی مەلا عەبدولعەزیزی بەردڕەشی بانەیی، ئەمە بنەماڵەیەک بوون، کۆمەڵێکی زۆر دەستخەتیان هەبووە. دەستخەتەکانی ئێستا هەموو لە بەغدا پارێزراوە، من ژمارەکانیان نەزانم. دەستخەتیان شێوانەوە بە عەرەبی پێی ئەڵێن تەشویه، تەشویهی دەستخەتیان کردووە. جاری وایە هاتوون سێ چوار پەرەلێرە و سێ چوار پەرەلێرە کۆیان کردووەتەوە، کردوانە بە یەک کتێب و دەرزیان لێداوە لە بنەوە بەستوانە و ناوێ ناوە دەستخەتێک و لێت و دوای تەمەشایەکەی هەر پارچەی بەشێکە. کتێبی وها هەبوو بەرگێکی گەورەی ئەوەندە بووە بۆ ئەوی کەوا سێ پارەی دەستکرد، چونکو بە یەک کتێب پارەیەکیان داوە، تێبێ بە سێ کتێب سێ پارەیە دەنێ، شیرازەکەی بچڕانووە، سێ بەرگی تێگرتووە، کتێبەکانی لە یەکدا بڕیوە لەوێ فرۆشتوێتی. جگە لەوەی کە ئەو کابرای بەرپرسی ئەو دەستخەتخانەیە بوو، ڕۆژێک چەند جار بە منی وتووە وتوێتی من توانا و سەلاحیەتی ئەوەمەیە هەر دەستخەتێک لەم دەستخەتانە زیانی بۆ ئەمنی قومی وەکو ئەڵێ ئەمنی قومی عەرەبی هەبێ من لە ناوی بەرم. کارەساتی ئەو دەستخەتخانەیە ئەو کاتە بەردەوام بووە، ئێستش بەردەوامە، ئێستش لەبەر گەورەترین مەترسیایە، لەبەر گەورەترین هەڕەشایە کە ئاوا بێ بەندوباوە، بێ خاوەنە، بێ سەرژمێرە، بێ ڕەسمە، بێ فێرستە، هەرچی لەناو ببرێ لەناو ئەبرێت و هەرچیش لەناو ببرێ زەرەری کورد. ئێمە وەک یەکێک لە ئەرکەکانی بنکەژین کە
لسرتاکانی سالی 2005 دست من بکارو چالشکانی خواهم کرد. بینی من که سنترو ملبندی تابت به ما بستنیه و لعصوی چینزی چیش باعث بم لعنا لفرهنگی ملتکی ایم نادره. بوی کردمان بیشتر لارکو چالشکانی خواهم و یکی چی تابت من با کوکرنوا و حلقرتنی دزنوس لبنکجین دامزران. لا نهمی یکمی من که یکیشی دستنوس بندن آوا کتاب خانی تابعت من بود روس کرد و که سنوقشی داخل آوا اما دستنوس کانی خوام من تیا پرست و وی اما تاسا کوم من کرد و تو زیکه 400 تا 500 دستنوس هندیشیان کوپیه یا خود هندیشیان هر بنام مالکان رجایان داین و نه بگرین آوا براسی کوکرنوی او دزنسانه رنگ هنگاوی کمی او کار به. اما برداومین، سعی ما برداومین لواي که خواهر به بپیم که نتی مادی خوان هم دزنس بکریم. و ام پیم دیپ کن به هندی بنم علی برزگر. پیام بکریم دزنسانه پیشکشی بن کیم کنی. بپیم که نتی خوانی ما براسی لو، یعنی لو ری ول کاری خوان نوسته. مو اوجز وسانی همانه ایما کپی ما کردو لسر کامپیوتر و دیجیتال ما کردو و بیسګلوه فهرست چیش من بو همو فهرست چی وصفی ما بو همو اوجز وسانی ک لا یکی دزو ساهن آماده کردو و آماده شبو چاپ لپال او کار کرد نشه براسی اوی که زور گرنگم در سنسانه من دون پیوسی هم باوهی که خزمت بکریم امه ایشه گلو دزگانه خوشبختانه لسرته هم ساله و لبنکه و خریشی دام از راندنیم خستخانه ایشی تایبت با چاکردن وی ام در سنسانه مشرومالدانی ام در سنسانه که لسر کردنیم که ما بخوی لولاتانی که در سنسانه هموی دزگایلو بابتانه پسپور لبواری دست نوسکان در روما و دین لیره محاضرات خوین به شوازه چی نظری و پرکتیکی هر دو کی به یک و کوبینی تن لمشوایک لناو پیمانگا کدا لبیانی تا ساعت چواری اوالا بر دوامن آخر تقنیات که پیگش تو، یعنی بدتر لج جهاز که با پاراست نرتوبه. اما نکته ای که کاری اند، همه دل موادی کیمیایی، همه موادی طبیعیه. اسکی کرویش که، اسکی حیواناتی ترا انجارونی، اما نکه با کاری اند. او ورقه یابانیه. نگه لگل دزد نوشکات یک کلمه تو. If I have a very close look, I see that here you have other fold. We are working with 16 students in these 2 months. They are from different libraries. امل ماوی ام دومانگه دا کار لگل 16 فرخوازی شارکانی عراق و کردستان دکین. فرخوازکان لشارکانی هولوی رو سلیمانی و نجف و هندیکیان لکربلاو هندیکی تریان لبغداو هاتون. کارکردنی امل سر کتیبو لپره که بشوازی کی باش هول دادین او کتیبو دزنوسانا پاک بکینو وک ماتریالک بپارز ریتو وک خوی بمینه تاو. که اما بود از نوز زور گرنگه.
امش دبیت هوی پرستنی میجوی چند کتب کی جواز و چند دزنوز کی جواز. کل شهر جوازکانی عراق و کوکرا و توا و سلیمانی و بغداد. From Suleimani, there is an important workshop, conservation workshop for books in the National Library in Florence. لکتبخانه نیشتیمانی فلورنس ورکشوپی که گرنگ هیا با پرستنی کتب. هول داداد بونوی کردنوی او زانیاریانی زانست بگیشت و اگر ولاتی ایتالیا شتی که بسودی هبید بتواند لگل ولاتانی ترده پیک و بشدار بن اویا بتوانن بباشترین رگا او کتبانه بپرزن با نوکانی ده هاتومن. Conserving the material in the better way, in the best way, in order to transmit this heritage to the future generations. بونی دستنوس بس نیا پرستنی گرنگا بلام لأو گرنگتر اویا لیکولی نوی لسر بکریت گرنجی املی کولی نوانو هر وا گرنجی او درن زمانه کلی لیکولی نو کاندا هيا بو اثبات کردنی ناسنامه کورد شتی چی گرن شتی چی زور به شتی چی زور سرنز راچیشا لهمو شینیک له دنیا کات کار لسر دسنو سکری بو گیشتنا با کوملک حقایق میجوی یما لرگای او دخ کونانو لرگای او دسو سکونانو اتوانین براسی گشتی بکین با تیگیشنی انسانی ایما، خویندواری ایما، روشی بیری ایما با پی خوناقا میجویی زیادی اکان، بیری انا چی کرده تو؟ مراخر روشی بیری اکانی انا چی بو؟ لبواری زانستا بیری انا چی کرده تو؟ با ایخی انا چی داو؟ میجوی کرد تا استکا نسراو تو دو چین نسیوانه تو چینه چین دجمن و نحزب و چینه چین او کسانه بون که با نزانی میجوی نسیو تو نخوی نزان بون سرچاویان لبردسانه بو، اویان لبردسانه بو که هم میجوی لبنوس نو سر میجوی لعلین جن. بلام ایم اگر بتو تماشای سرچاوی میجوی خو ممکن تنها سرچاوی که جگه بای خود درست دست خطا. ایم اگر حتا راپرین بهانه یک من هبو به حلو مرزی سیاسی سختی کردستان من کرد به بهانه که ایم لبروی جیان من لما ترسیا با بویا فری آیوه نکوتین ام سامان گرنگل فوتان رزگار کن بلام لدوار راپرین و براسی ما هیز بحانه یک معنیه خوش بختانه لم کرسانه بگره ابوایا ام پرچه لکردوستان ببوایا با دایک با رزگار کنی همو سامانی دستوسی کرسان لپرچکانی تری کرسانه ارزوی من اویا دستخطخانه یک من هبه لکردوستان ها کولاتانی ترو دستخطکان من ایتیا پر ازرا به تو خزمتی که شایان بکرین باشی و تاکنی لدنیا درب که ایمش چین یه شکلو شانه که سروریشی میجوی خوما بیجه رینو با انسانی کرد درست کردنی دزگاهشی نتوایی و نشیمانی و بای ایم لعصاب دواوا ام سامانه گرنگه فراموش مکین و حول بین براسی رزگاری بکین لو فوتانی که تا اصاش بده سیوانه لنه بونی سنتریشی نشیمانی بو کوکرنوی دستنوسی کردی ضرورتی چی زور زور گوره لم قناقه ده یاس خوی بمشوازه لدستکوانه که کتراوه لآوکی حبره دوز کراوه ام حبره نامه پی النسره بلام نامه که دیار نیه بو کارو باری نهینی بکارین راوه یعنی لراشالات همه میجویه که لمیجی